بژی. شربە لە داخە خۆم وەگەداکەم، شربە لە داخە خۆم وەگەداکەم، جامە ژێر جامەم بۆ تۆسیەکەم، جامە ژێر جامەم بۆ تۆسیەکەم. الله سڵاو لە تاین حەمە یابان ژی. هەی بژی خاڵۆ ساما. تایبەت هۆگەری حاجی بۆ بەختیاری داروخانی، بۆ سەروان داروخانی، بۆ شەنەشلێری، بۆ ڕزگار پێنجوێنی. سڵاو لە خاڵە هۆگر خۆشەویست، باوک و دایکی زاوا، بۆ پیرۆزمایی لە بنەماڵەی بۆ کوساوە و سەرجەمتان ئەڵێ بەخێر بێن سەر سەر و سەرچاو. سڵاو لە باوک و دایکی زاوا، بژی. سڵاو لە خاڵە بەرهەم. دەی بار بۆ کاسێ خۆیشی بەهار بێ، بار بۆ کاسێ خۆیشی بەهار بێ، نەک بە وێنەی من دایمە عاجز بێ، نەک بە وێنەی من دایمە عاجز بێ. الله خاڵە کۆچەر خۆشەویست، بۆ پیرۆزمایی لە بنەماڵەی بۆ کوساوە. خاڵە کۆچەر بۆ پۆزان لەتیفە بژی ماڵیەوە، بۆ کۆرشی ماسیە بژی ماڵیەوە. خاڵە کۆچەر بۆ سعد دایک جوانە. سڵاو لە خاڵە کۆچەر، بژی ماشەڵڵا. ڕەوەند بۆخلانی بۆ پیرۆزمایی لە بنەماڵەی بۆ کوساوە، بۆ تەواو شایەکە، بۆ هێمنی ئامۆزای بژی ماڵیەوە، بۆ هێمنی مەلەفەرات بژی ماڵیەوە، بۆ هاوڕێ ئامۆزا، بۆ تەوانی بۆخڵێنەکان بژی ماڵیەوە. سڵاو لە تەواو بۆخڵێنەکان بژی ماڵیەوە. بابەکەم بژی، سواز. پیاکێم وەگەرە سارمە بەداوی زوڵەفی خاوەدە، پیاکێم وەگەرە سارمە بەداوی زوڵەفی خاوەدە، دڵنایەڵێ عازیزمە چاوەڵ بڕەمە ناشاودە، دڵنایەڵێ عازیزمە چاوەڵ بڕەمە ناشاودە. کەشەوان گیانێ کەشەوان خوا من ئەگەوەڕێم کێوانێ، کەشەوان گیانێ کەشەوان خوا من ئەگەوەڕێم کێوانێ، بەخوا جوانیەکەی تۆ بوو باوانمە ئەبێ سەری لێ شێوانێ، شێتە سەری لێ شێوانێ. شەڵا کارێ ئابانی بژی ماڵیەوە، بۆ کاتوێ بانی بژی ماڵیەوە، بۆمانی پێنجوێنی بژی ماشەڵڵا، بۆ ماسیەریەکان. جات خواکەوێ داخوێنێ جوانێ بەداغانێ دلێرێ، جات خواکەوێ داخوێنێ جوانێ بەداغانێ دلێرێ، وەڵا بەدڵە پرێسێ بەخوا هەواڵە گەرمە سەرێ، وەڵا کەوبار بوومایە جوانێ لە جارە جۆدە، جات خوا کەوبار بوومایە جوانێ لە جارە جۆدە، بەخوا چینم کردایە بێمەی لە سینەی تۆ داوە، کەشەوان گیانێ کەشەوان خۆ من ئەگەوەڕێم کێوانێ، بەخوا جوانیەکەی تۆ بوو باوانمە ئەبێ سەری لێم شێوانێ، دادە سەری لێم شێوانێ. شەڵا کارێ عبانی خۆشەویست، بۆ پیرۆزمایی لە بنەماڵەی بەکوساوە. ئەستۆ بۆ سامەگیان. کارێ عبانی بۆ ژووری خەرەمان بژی ماڵیەوە، بۆ حەچی ئامۆزاکەی بژی ماڵیەوە. ئێژێ ناکرێ ناویان بێنم بۆ چل ئامۆزاکەی بژی ماڵیەوە بژی خەرامانی خۆشەویست سڵاو لە چۆپی بۆ هەرچی ئامۆزایە بۆ چل ئامۆزاکەی دایک جوان بژین بۆ تەبان ماسیێری بژی ماڵیەوە بۆ ڕێبین خەرامانی بژی ماڵیەوە هەژی خەرامان سڵاو لێمە چۆپی بۆ سەرجەم ماسیێرەکان بژی ماڵیەوە بژی سپاس. کاسۆ شێرەی بۆ بکوسەوە بژی ماڵیەوە کاسۆ شێرەی بۆ بکوسەوە کاسۆ شێرەی بۆ بکوسەوە کاسۆ شێرەی بۆ بکوسەوە کاسۆ شێرەی بۆ بکوسەوە پیرۆزمای لە بکوسەوە تەمەن درێژی بکوسەوە بۆ حەجی شێرەیە بۆ حەجی شێرەیە بژی کاسۆ گیان بۆ چەمی شلێ بژی ماڵیەوە بۆ هەموو شێرەکان بژی ماڵیەوە بۆ ئاسمان گەشەنی شلێ بژی. میوانە بەڕێزەکان برا بەڕێزەکان تکایە ڕعایەتی چۆپیکان با نیمە دەورێ باتۆ تکایە ڕعایەتی چۆپیکەن. ئۆسامێدی خۆشەویست بۆ پیرۆزمانی لە بنەماڵەی بکوساوە ئۆسامێدی خۆشەویست بۆ تەک بە تەک داوەتەکانی بکوساوە ئۆسامێدی بۆ سەرجەم میوانەکان بۆ بۆ کوڵکانانە بژی ماڵیەوە بۆ کەکە مەریوانی خۆشەویست ئۆسامێدی بۆ ئۆسمان خۆشەویست بژی ماڵیەوە ئۆسامێدی بۆ بۆ کاکەدانە بژی ماڵیەوە چاومانی چاو مامە گیان. سڵاو لە خاڵۆ کەیوانی شێرەیی چاومانی خاڵۆ گیان چاومانی کەیوان گیان کامیانی دۆڵەبی بۆ ساوا کامیانی دۆڵەبی بۆ ساوا بۆ ساوا کامیانی دۆڵەبی بۆ ئاسمان گەشتنی دۆڵەبی کامیان دۆڵەبی سڵاو لە حاجی عەزیم بۆ حاجی ئاسین بژی مەڕیەوە سڵاو لە حاجی یاسین بۆ حاجی یاسینی دۆڵەبی سڵاو لە خاڵۆ کامیار چاوە چاو. لە تبق جباری ماسیار ئەڵێ گێزۆ ناخۆی جباری ماسیار شەڵڵا بژی ماشەڵڵا. ئەڵا ئەڵا دەی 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 نەمری دەی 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 شان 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 بژی ئەمە چکۆ بێنی ئوسامە دەی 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 ماڵم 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 لاوین دۆڵەبی بۆ ئومیدی دۆڵەبی بۆ خاوەکانی بژی ماڵیەوە. سڵاو لە ئازەری. دەی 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 شەڵا سڵاو لە کوڕە خاسەکانی پێنجوێن سڵاو لە تای حەمە یابان لە شەرەف هۆگری حاجی بۆ عەلی حاجی جەلال بۆ بەختیاری حاجی جەلال ئەڵێ بەختیار گیان کەی بتوێنین بە دوو نەفەری بژی ماڵیاوە سڵاو لە خاڵە هۆگری عەزیز شەمەکەم شەڵا شەڵا زۆر دەی دەی زۆر دەی شەڵا حکمەتی دۆڵەبی بۆ مامەکانی بژی ماڵیەوە بۆ خاڵوەکانی بۆ دەرەی دۆڵەبی بۆ حکمەتی دۆڵەبی بۆ کچە تەقانەکەی سۆ ماوەسەکانی دۆڵەبی سۆ بە تایبەت بۆ میوانە بەڕێزەکان براکان تکایە مۆسەتە چۆڵکەن ساحەکە چۆڵکەن بژین چاوان کاکە حکمەتی دۆڵەبی بژی. شلە قەیدار وەک شاخی ئەورامان شلە قەیدار کلە شاخی ئەورامان دەی سڵاوە لێبێ کلە بەرزوانە جوان دەی سڵاوە لێبێ کلە یازن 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 کلە یازن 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 زینەکە واخی ڕازن ئەمراکەی مامۆسای بەس بەخشی ماچ بە مامن بەس بەخشی ماچ بە مامن ماچ بە مامن ماچ بە مامن سڵاو لە گۆران گیان بۆ پوچۆ کەژان خاڵۆ گۆران و خاڵۆ کاروان و کاکە مەریوانی خۆشەویست شامان ئازەری گیان زوو بڕۆی تۆ با نەودزن. ئەڵا سڵاو لە کەیوانی شێرە ئۆ بە ناوی لاوی سۆراوی و هاوژین سۆراوی بە ناخی دڵەوە پیرۆزمایە گەرم و گۆر لە بنەماڵەی بووک و زاوا ئەڵێ ئیشەڵڵا تەمەن درێژ بن هەزار بارە و 2000 بارە چاوی منن بژی ماشەڵڵا.